ئەمڕۆ دیارە سێم کۆبوونەوە بوو ئێمە دووەم کۆبوون لەگەڵی داری گەرمێن و کۆبنۆکی چۆک ڕێکخراوەکان ئەنجامانداوە لەسەر ئامادەکاری بۆ چواردەی چواریادی 26 ساڵی تاوانی ئەنفال. دیارە سوپاس بۆ ئیداری گەرمیان و داوەندەزگاکان هەموو ئامادەکاریکیان کردووە، داوەشیان کرد کە سوکاری قوربانیان و ڕێکخراوەکانی بواری جینۆسای چی بەرنامە و پرۆژەیەکیانەیە بۆ یادی ئەنفال دەست پێ بکەین. دیارە ئامادەکاریەکان کراوە لەوەی کە ئەمساڵ یادی ڕسمی کە بەو شێوەیە ڕێککەوتون ساڵێک لە چەمچەماڵ یادی ئەنفالە کرێەوە ساڵێک لە گەرمیان لێرە و ئەمساڵ لە چەمچەماڵ یادی ڕسمیەکەی کە وزارەتی شەیدان و حکوومەت سەرپەرشتیەکە ئێمە بەشدارە بینەوە و هەروەها لێرەش کۆمەڵە کار و چالاکی کراوە کە چی لە بواری هونەری، چی لە بواری وەرزشی، چی لە بواری کۆمەڵشتی تر کە یکێک لەوانە کە سەرۆکی زانکۆی گەرمیانش لێوە بوو بڕیاردرا ئەوانش چەند پرۆژەیەکیان هەیە و قسە لەسەرەوە کراکە بۆ چواردەی چوار ئاڵای هەموو داوەندەزگاکانی حکوومەت و حیزبەکاندا بگیرێ و کۆمەڵێک چالاکی تر مەسەلێن لە ناو قوتابخانەکان و زانکۆ و پەیمانگاکان ئەو ڕۆژە دەرسی یەکەم لەسەر جینۆساید و ئەنفال قسە بکەن مامۆستاکان. کۆمەڵێک بڕیاری لەوانە دراشتی باشن و لەم ڕۆژانەش کۆبوونەوەی ترەکەن و ئامادەکارێکن بۆ یادە.